بە هاوکاری فەرمانگەی ڕێکخراوە حکومیەکان بەنبەستی چاوچێکردنی کێشەی کۆمەڵایەتی و خێزانیەکان کە بە پێی راپۆرتی هەندێک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە هەڵکشاندایە سیمینارێکیان لەژێر ناونیشانی ئاشتی خێزان ئاشتی کۆمەڵگایە لە قەزای چەمچەماڵ ڕێکخست. لە سیمینارەکەدا تەوری هەنگاوەکانی بەختەوەری خێزان و کێشەکانی خێزان لەلایەن پسپۆڕانی بوارەکە و گفتوگۆ و چڕیان لەبارەوە کرا. لە سیمیناری ئاشتی خێزان ئاشتی کۆمەڵگایە کە سەنتەری چالاکی گەنجانی شۆڕش و ڕێکخراوی فشار بە هاوکاری فەرمانگە ڕێکخراوانە حکومیەکان ڕێکیان خستبوو، هەنگاوەکانی بەختەوەری خێزانی و کێشە خێزانەکان و چارەسەرکردنیان لەلایەن پسپۆڕانی بوارەکەوە گفتوگۆی تێروتەسەلیان لەو بارەیەوە کرا. ڕێکخراوی فشار بە هاوکاری سەنتەری چالاکی گەنجانی شۆڕش سەر بە مناڵپارێزی کوردستان هەستان بە سیمینارێک لەسەر توندوتیژی خێزانی و هۆکار و چارەسەرەکانی لە نێو ناحیەی شۆڕش و قەزای چەمچەماڵدا. خۆشبەختانە بە توانیمان بگەینە ئەنجامێک کە لە ئەنجامی ئەو گروپانەی کە پێمان هێنا بگەینە ئەنجامێک کە چۆن بتوانین هۆکار و چۆن بتوانین ئەو توندوتیژیانەی بەرامبەر خێزانەکرێ بتوانین چارەسەری بکەین. ئەمەوەکو ڕێکخراوی فشار بە هاوکاری فەرمانگە ڕێکخراوانە حکومەتی سەر بە حکومەتی یارمەتی کوردستان لە سێ قەزا، قەزای هەڵەبجەی شەهید، قەزای چەمچەماڵ و قەزای سید سادق خولێکی ڕاهێنانمان بۆ مامۆسای زانکۆ و تۆژەری کۆمەڵایەتی و مامۆسا بەرزەکانی و تەربێژەکانی مزگەوت و دادگا ڕاگەیاندنەکان و کەسانی کە کاریگەریان هەیە لە کۆمەڵگا بۆ قەزای چەمچەماڵیش. تەبعەن ئێمە مەبەستمان ئەوە نییە کە لە ناوکوودی قەزای چەمچەماڵ یاخۆ قەزاکانی تر کە دەستنیشانمان کە کێشەی خێزانی ئەوانە هەیە، بەڵکو بە ژۆری داداکانی ڕابردوو کێشە خێزانیەکان زیاتر لە ناوەندی شارەکانە زیاتر هەیە وەکو لە دەرەوەی شارەکان. بۆنمە ئاماری 2002 و 2012 لە سەنتەری شاری سلێمانی و لە سەنتەری شاری هەولێر کێشە خێزانیەکان زیاترە. کۆمەڵگەی کوردیدا کۆمەڵێک کێشەی خێزانی زۆری جۆر بە جۆر کەشانەی کردووە. لەبەر ئەمە من وەکو مامۆسایەکی ئاینی بە پێویستی ئەزانم کە ئێمە وەکو مامۆسایانی ئاینی و سەرجەم ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و فەرمانگە حکومیەکان کە پەیوەنددارن بە کێشە خێزانیەکانەوە هەر هەمومان ئاوێتە بین پێکەوە تێکەڵاوی یەکتری بکەین. کۆڕ و سیمینار و وەرکشۆپ و کۆبوونەوەمان هەبێ، بەرنامە و دراسەمان هەبێ لەسەر بابەتەکان و چارەسەریان بۆ دابنین و چالاکی جۆر بە جۆرمان هەبێ. بێگومان هەر تاکێک لە هەر ئاست و چین و توێژێک بێ کە بەشداری بکا لەم جۆرە چالاکیانە پێش هەموو کەسێ خۆی سوودمەند ئەبێ و دوایی ئەبێتە کەناڵێکی پەخشکردنی سوود و قازانج بۆ دەوروبەرەکەی. بەڕاستی دەستخۆشی لە بەڕێوەبردنی ئەم کارانە کەینە هەروەها بەڕێوەبەری ئەم سەنتەرە کە خزمەتێک بە شارۆچکەی چەمچەماڵەکە یاخود ئەو کەسانی کە لەناو خێزانەکانن یان ئەیانەوێ چۆن بڵێ کێشەکەم بێت چۆن لەناو خێزانەکان بە تایبەتی مامۆسایانی ئاینی هەروەها توێژەرە کۆمەڵایەتیەکان و کێشەکانی خێزان کە دواتر دەگوازرێتەوە بۆ کۆمەڵگا بەڕای توێژەران و ڕێکخراوەکانی تایبەتمەندیەکانی کۆمەڵی مەدەنی لە ئێستادا لە هەڵکشاندایە لە پێناو کەمکردنەوەشی هۆشیارکردنەوەی کۆمەڵگا لە ڕێگای ئەم جۆرە سیمینارانەوە بە پێویست زانرا. بەنا سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای چەمچەماڵ. قانع خدر لە پرسیاری ئیدارەی تیپی پاسەوانەکانی بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستان لە خورمەت و هەواڵی کەناڵێکی ڕاگەیاندنی بەدرۆخستەوە.